مانگ بە درێژایی ڕووبار دەخلیسکێ، نزیک نیوە شەو فانۆسێکی ناو زریان لە دڵی شەودا دەدرەوشێتەوە. بە درێژایی لمی کەنار پۆلی ماسیگرەی سپی هەڵنیشتوون، خۆیان گرمۆڵە کردووە یەکی مشتێکن لە پشت بەلەمەوە. ماسی قەڵەمباز دەدەن، ئاو دەبڕن و دەچنە ژێرەوە و ئاو دەپرژێنەوە. دیارە ئەمە ڕۆژێکی تایبەتە چونکە ئەمە ئەمڕۆ ڕۆژی شەهید بوونی دڵشادی براشمە زۆرم پێخۆش و پێشوازێکی زۆر گەرم دەکراوم دیارە بە live یش دەکرێت لە ئەوروپا و لەوانە شەو سەیریان کردووە خەڵکێکی زۆر داوای لێکردم کە بە live هەبێت ناساندنی شیعری بێگانە یان هەموو ئەدەبی بێگانە یا فەلسەفە هەر زۆر پێویستە چونکە ئێمە زۆرتر لە بازنەیەکی بچووکا چەقمان خواردووە. 25 شاعیرە هەریەکەیان لە وڵاتێک وە لە جێگەیەکەوە هاتوون من زۆربەیانم لە ئینگلیزیەوە وەرگێڕاوە بەڵام تێکەڵن. دیارە ئەمڕۆ ڕۆژێکی زۆر تایبەتە، ڕۆژێکی گەلێک تایبەتە بۆ ئێوەی خۆشەویست کە لێرە ئامادەن، ئەمڕۆمان تایبەت کردووە بە شیعر. بەڕای من ئەو جۆرە نەریتە بەردەوام بێ باشە و ئەوەی کە جوانتری کردبوو فلوت و پیانۆ بەیەکەوە لەگەڵ یعنی بە بەدەم مۆسیقاوە بوو یعنی بە تەنها شعر خوێندنەوە نەبوو بەڵکو ئەوەش زۆر بۆ من گر بوو قەت تەسەور نەدەکرد ڕۆژێک لە ڕۆژان ئەو شعر بخوێنێتەوە ڕێبوار وا مەزەندەی من بووە لەگە زانست سەرقاڵە و زۆریش چالاکە و ئەوەش بە یادی دڵشاد مەریوانی بۆ من گرنگ بوو و ئێستا سعاتێک ئێمە گوێی لێگرین هێشتا پشووە ئێستا دیسانەوە سعاتێکی تکە ئەوە گەر کەسێک عاشقی شعر نەبێت و سەرمەست نەبێ پێی و سەرگەرم نەبێ پێی هیچ ناکا. بەزەیی بە خۆدا هاتنەوە، هەرگیز شتێکی کێویم نەدیوە بەزەیی بە خۆیدا هاتبێتەوە. باڵندەیەکی بچووک لە لقێکەوە لە سەرمادا کە سیرە بە مردوویی دەکەوێتە خوارەوە، بەبێ ئەوەی.